ئەم کاتتان باش خوێندکارانی عزیز، لەوانەیەکی تازەی زمانی کوردیدا لە بابەتی ڕێزمان وانەی پێنجەم باس لە شێوازی مەرزی دەکەین. شێوازی مەرزی ئەگەر ڕوودانی کارێک پەرز بێت بۆ ڕوودانی کارێکی دیکە، ئەوە ئەو کارە بە ڕێژە و ناوەڕۆکیەوە پێی دەگوترێت شێوازی مەرزی، واتە ڕستەی ئاوێتەی مەرزی. هەندی خاڵی گرنگ لەسەر ئەو شێوازە. شێوازی مەرزی ڕێژە و شێوازی تایبەت بە خۆی نییە، بەڵکو هەر ئەو ڕێژانە بەکاردەهێنین کە لەوانەکانی پێشوودا خوێندمانن کە ڕاگەیاندن و دانانی داخوازی بوو، بەڵام لێرەدا بۆ مەبەستی بنجی خۆیان بەکار ناهێنرێن، بەڵکو بۆ مەبەستی مەرز بەکار دێن. ڕستەی ئاوێتەی مەرز لە دوو بەشی سەرەکی پێک دێت. یەکەم، ڕستەی کاری مەرز کە پێی دەڵێین پاڕستە. دووەم، ڕستەی وەڵامی مەرز کە پێی دەڵێن شارستە. بە کوێی ڕستەکە؟ واتە پاڕستە و شارستە دەگوترێت ڕستەی ئاوێتەی مەرجی. لە ڕستەی ئاوێتەی مەرجیدا ئەو بەشەی کە ئامرازی لێکدەری مەرجی تاکو، هەتا، هەتاکو، هەتاوەکو، هەکا، کەی، کە، دەنا، ئەگینە، ئینجا، ئەمجا، بەڵکو، هەتا دوایی لە پێش دادێت و پێی دەڵێن ڕستەی کاری مەرز پاڕستە. بەڵام ئەو بەشەی دیکە کە ئامرازی لە پێش نایەت و لە ڕووی ماناوە سەربخۆیە پێی دەڵێن وەڵامی مەرز شارستە، واتە بەخۆی شارستەکە. کە پاییز هات گەڵاکان دەوەرن. لە ڕستەی کاری مەرزدا پاڕستە ڕێژەی کار هەمیشە ڕاگەیاندن یان دانانیە، بەڵام ڕستەی وەڵامی مەرز شارستە هەمیشە ڕاگەیاندن یاندا خوازیە. تێبینی: مەرز نییە هەموو ڕستەیەکی ئاوێتە مەرزی بێت و وەمەرزیشی تێدا بێت. نمونە: نەمزانی کە تۆ غەمبارییت. لە ڕستەی ئاوێتەی مەرزیدا بە شێوەیەکی گشتی پاڕستە دەکەوێتە سەرەتای ڕستە، بەڵام دەشگونجێ هەندێک جار شارستە بکەوێتە سەرەتای ڕستە. نمونە: ئەم یاسا بە زۆری بەکاری خۆشەویستە، واتە یاسای ئامرازی لێکدەری مەرز پاڕستە ئینجا شارستە. نمونە: ئەگەر یەک بگرین سەر دەکەوین، ئەگەر یەک بگرین سەر دەکەوین. بەڵام دەشگونجێ ئەم یاسا بەکار بێت، واتە ئەو هەندێک حاڵەت بەکاردێ ئاسایە شارستە دێتە سەرەتا، ئامرازەکە دێتە ناوەڕاست، پاڕستە دەچێتە کۆتایی. دەڵێ سەر دەکەوین ئەگەر یەک بگرین. پوختەی باسی ئەم بابەتە: شێوازی ڕێژەی مەرزی ڕێژە و شێوازی تایبەت بە خۆی نییە. شێوازی ڕێژەی مەرزی هەمیشە ڕستەیەکی ئاوێتەیە کە لە پاڕستە و شارستە پێک دێت. لە شێوازی ڕێژەی مەرزیدا مەرجە پاڕستە ڕووبدات، ئینجا شارستە ڕووبدات. لە شێوازی ڕێژەی مەرزیدا ئامرازی لێکدەری مەرجیمان هەیە کە لەگەڵ پاڕستەدا دێن بە هیوای سەرکەوتن.